کوردی وانەی پانزەیەم بازنەی ژێر ئەم وێنانەی دەنگی میان تێدایە ڕەنگ دەکەین. دەم دا دەم
ئەم وشەیمی تێدایە بە چەماوەیەک دەور دەدەین. شێلم، شەمامە، سەڵق، مێو، شێلم، شەمامە، مێو. مێ دەدۆزینەوە و ڕەنگی دەکەین. پیتەکان دەنووسین. مار، م ئا ر، مار. مەڕ، م بزوێنی کورد ڕ، مەڕ. مێرو، م یێ ر و، مێرو.